ئەمڕۆ ئاماری گەشتیاری ناوچەی گەرمیان ئەمڕۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا کە لە باڵەخانەی بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری گەرمیان بەڕێوەچوو بەشی ڕاگەیاندنی ئەو بەڕێوەبەرایەتیە ئاماری هاتنی گەشتیارانی فارس و عەرەبی لە ماوەی ڕۆژانی پشووی نۆرۆزدا ڕاگەیاند. بەپی و ئاماری لەبەردەستمانە 26,886 گەشتیار هاتوونەتە ناوچەی گەرمیان، ئەمەش بە بەراورد بە جەژنی نەورۆزی 2016 دوو هێندە زیادی کردووە. جەژنی 2012 13,654 گەشتیار بووە کە هاتوونەتە سنوورەکە. ئەو گەشتیارانەی کە هاتوونەتە ناوچەی گەرمیان لە کەلار 8,222 گەشتیار بووە و هەروەها لە کفری 3,676 گەشتیار بووە. لە بازگەی ساڵە ئاغا 11,933 گەشتیار بووە و هەروەها لە سنووری نێودەوڵەتی پەروێزخان 3,065 گەشتیار هاتوونەتە ئەم ناوچەیە. ئەمەش خۆشبەختانە سەرەڕای نالەباری کەش و هەوا ئەم گەشتیارانە هاتوونەتە سنووری گەرمیان و بۆ کات بەسەربردنێکی خۆش سەردانی ناوچە گەشتیارەکانی گەرمیانیش کردووە کە بەهارێکی ئاودار و گەشت بووە، بۆیە گەشتیاران بە زۆری لێرە ماونەتەوە. ئەگەرچی بە بەراورد بە نەورۆزی ساڵی ڕابردوو لە نەورۆزی ئەمساڵدا هاتنی گەشتیارانی عەرەب لە ناوڕاست و باشووری عێراق لەلایەک و هاتنی گەشتیارانی فارس و کورد لە کۆماری ئیسلامی ئێرانەوە زیادی کردووە، بەڵام وەرگرتنی پارە لە گەشتیارانی فارس و کورد لە مەرزی نێودەوڵەتی پەروێزخان بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە گەشتیاران کەمتر ڕووبکەنە ناوچەکە. بۆ ئەوەش بەرپرسی ڕاگەیاندنی گەشت و گوزاری گەرمیان دەڵێت ئێمە لەوە بەرپرس نین. ئەو بڕەپارەی کە لە گەشتیارانی ئێرانی کە داخلی مەرزی نێودەوڵەتی پەروێزخانە بن بۆ ئەوەی بێنە سنووری گەرمیانەوە، ئەو 3,000 هیچ پەیوەندییەکی بە کەرتی گەشت و گوزارەوە نییە و بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری گەرمیان بەرپرس نییە لە وەرگرتنی ئەو پارەیە. ساڵانە بەشی زۆری ئەو گەشتیارانەی کە ڕوودەکەنە سنووری ئیداریی گەرمیان بە هۆکاری نەبوونی هۆتێل و موتێری گونجاو ڕوودەکەنە ناوچەکانی تری هەرێمی کوردستان، هەمیشە بەرپرسانی گەشت و گوزاریش دەڵێن قەیرانی دارایی هۆکارە بۆ ئەوەی لە ناوچەکە پەرە بە کەرتی گەشت و گوزار بدرێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.